احمد خالد سلاود لبتوم كاتت باش زانياري زياتر منبر لسر گرفتكاني نخوشخاني چاولو دورا بالا سوکارم کاتی تو بینرانی کنن باش من استال کلینیکی روشگاری بانیانم دیارا دیارا جماری که زور لحاولاتیان هن که با سره پشکنینی چاویان لیره وساون دیارا بم گرمای هاوینه ام سره با تا هوی بزار کردن یعن لبروی هندی کن باز دو دکن که لدوای ملابانگدانی بانی و لیرن دبیت اجازه کنیان دانن با اوی سره بنوسن هندی کتریان لساعت ششو حتا درنگانیش لیره دمین نوا من دمیوه قصه او حوالاتیان ورگرم و هروه و تبیجی برای براتی تندرستی را پرنیش منگلا دمیوه حکاری ام قربالغی بزنم آیا با چی ام همو قربالغی لیره با شوینی کتر نیا بای حوالاتیان با آسانی بتوانن پشکنی نیچایو هم کن ام کاتت باش اگر بیت ایره تو که حوالاتیک لکیو لیره وستاوی تا چند بم گرمایا با تو هوی بیزاری بله پیش چی بخیرات نیکن علاقه تندخم زور بخیر بم بوده وری راپارین براستی مل بانی ولی راستاین بو نیا کرد نوی مال شوفری و بو کراس راشان و مجموعه چی زوره بلام چه شکمان اوه تاوروانی چی زور لگرمایا چی زور قربالغی چی زوریش امش دعوه دخین یعنی بشی زیادتر بکره تو یعنی چهار سری بو وضع بکره بو گرمایا براستی یعنی همو خلق یعنی بو گرمایا وضع چی ناخوش درس کرد ولی را قربالغی چی زوره اما تا چند بو توی بزاریه و ام همو وستان و ام همو چاوروانی براستی به خود دزانی امسال پلیگر ما جهاز در سال خانی تر رجه چی زوره پلیگر می که و قربالغای چی زوری شو به خود بینی با توی بزار کردنی زور به خلق لیره دست خوش بالا سوکر من و تبیجی برا براتی تندرسی را پرین منگلا تاها محمد دمیوه هوکاری مبزارم که تاها هوکاریم قربالغی با چی با شوینی کتر نیه بای حولاتیان بمشه و ناراحتی پشکنینی چاویان نکن بله سلاو لە بینەرانی کەناڵەکەتان دیارە هۆکاریم قەرەباڵغێ بین بۆ دوو هۆکارە گەڕێت یەکەمیان ئیستیشاری بەیانیانەکە زۆربەی پزیشکی ئیخساییەکان لێرە دانیشن ئێمە دوو ئیستیشاریمان هەیە لە قەڵازە و لە ڕانیە زۆربەی ئەو پزیشکی ئیخسانە کە لێرەن ئیحالەی مەڵبەندەکان ئەو هەژدە مەڵبەندە تەندروستی کە هەمانە زۆربەی ئەو نەخۆشانەی کە لەوێن ئیحالەی ئێرانەکەن ئیستیشاری ئەوەن خاڵی یەشکەمی بۆ قەرەباڵغی یەکەم دووهەمیان مەسەلەی لیژنە پزیشکیەکەی ئەم لیژنە پزیشکیە لێسە دام قەرەباڵغی بۆ چەند هۆکارێکە گەڕێتەوە ئەمان نزیکەی دە راپۆرتی جۆرا جۆرەکەن بۆ منە راپۆرتی دەرهێنانی مۆڵەت و نوێکردنەوەی مۆڵەتی شۆفێری و هەروەها مۆڵەتی چەک هەڵگرتن و مۆڵەتی راپۆرتی نەخۆشی و راپۆرتی مۆڵەتی نەخۆشی و هەروەها راپۆرتی مختارەکان زۆرینەی ئەو راپۆرتانەی ئەو جیهەتانی کە پێویستیان بە راپۆرتی پزیشکی کە نزیکەی دە حاڵەتی زۆرا و جۆرە لەم سنوورەکەی ڕاستە شوێنەکە تا حەدێک بچووکە ئێمە هەفتەی ڕابردوو بەدەوادا چوونمان کرد بەشێک لەو گرفتان ئێرەکەیەک لەوانە بچووکی شوێنەکەیە ستافی بەڕێوەبەراتیش تەندروستی راپەڕین بڕیارمانداوە کە شوێنێکی فراوانتر بۆ ئێرە هەڵبژێنین بۆ ئەوەی بتوان زۆرترین کاربەڕێ بکرێت و هاوڵاتیانیش کەمترین ئەزیەتیان پێ کەمی پزیشکی پسپۆڕ لە بواری چاو یا ئەو لیژنانە هۆکارێک نییە بۆ ئەم قەرەباڵغە هۆکاری قەرەباڵغەکە بە دەرەجێک بۆ گەڕێتەوە دوای ئەوەی وەزارەتی ناوخۆ لیژنەیەکی پێکهێناوە بۆ دەست بەسەراگرتنی چەکی بێ مۆڵەت و هەروەها ئەوانەی کە مۆڵەتی شۆفێریان بەسەر چووە ئەم دوو حاڵەتە کە ئێستا قەرەباڵغی زۆری دروست کردووە بە تایبەتی نوێکردنەوەی مۆڵەتی شۆفێری و مۆڵەتی چەک هەڵگرتن ئەمانە زۆرترین خەڵکن کە دێن بۆ ئێرە بۆ نوێکردنەوەی راپۆرتەکانی زۆر سپاس کاکتاها کە لەگەڵمان بووی بەڵە سۆکار دەبێت ئەمەش بۆ بکەم دیارە هەفتەی دوو ڕۆژ لێرە پشکنینی چاو هەیە هەر کاتێک کە پشکنینی چاو هەبێت ئەو نەخۆشانەی کە دەیانەوێت سەردانی پزیشکی چاو بکەن دەبێت ئەوان چاوەڕەکەن تا ئەمانە لێرە پشکنینەکانیان تەواو دەبێت هەروو خۆشتان دەبینن ئێرە زۆر قەرەباڵغە ڕەنگە تا دوانیەوە ڕۆژ ناتوانێت پشکنینی تەواو بۆ هەموو ئەو هاوڵاتیانە بکرێت بۆی دیسان قەرەباڵغیەکی تر لە ناو کلینیکەکە دروست دەبێتەوە ئەمانیش دیسان دەبێت ماوەیەکی زۆر چاوەڕێ بکەن هەتاوەکو پشکنینەکان لێرە تەواو دەبێت بەڵە سوپاس بۆ تۆ خالید و سوپاس بۆ میوانەکانت